بەڕێزان جارێکی تر سڵاوتان لێبێت. وەک پێشتریش لەگەڵ هاوکارم ئەوێستا باسمان لێوە کرد کە تەوەری یەکەمی ئەمڕۆی بەیانی باش کوردستان تایبەتمان کردوە سەبارەت بە ئەوەی کە دیارە ئەمڕۆ ڕۆژی جیهانی شێرپەنجەیە، نەخۆشی شێرپەنجە، و ئێمە گفتوگۆی زیاتر دەکەین سەبارەت بە دیارترین جۆرەکانی شێرپەنجە و باوترینیان چییە و هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە کە لێسادا باس لەوە دەکرێت کە شێرپەنجە بە شێوەیەکی زۆر بەربڵاوە لە ئاستی جیهاندا و هەروەها شێوازی وەرگرتنی چارەسەرەکان و بۆ ماوەی تا چەندێک کاریگەری هەیە. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ بەڕێز دکتۆر ئارا عەبدوڵا محەممەد، پسپۆڕی وردی نەخۆشیەکانی شێرپەنجەی مەمک و نەشتەرگەری شێرپەنجەی. سپاس بۆ بەشداریکردن. دکتۆر با باسێک لە نەخۆشی شێرپەنجە بکەین بە شێوەیەکی گشتی، شێرپەنجە چییە؟ بەڵێ، ئەگەر باسی نەخۆشی شێرپەنجە بکەین، ئەگەر پێناسەیەکی سادەی بکەین بۆ بینەرانی خۆشەویست، شێرپەنجە بریتییە لە دروستبوونی خانەیەک یا چەند خانەیەک کە لا ئەدەن لە ڕێکارە یاسایەکان لە گەشەکردن لە جەستەی مرۆڤا، لە هەر بەشێکی جەستەی مرۆڤا بێ، لا ئەدەن لە ڕێکارە یاسایەکانی گەشەکردنیان، زیادکردنیان لە ژمارەیا و لە ئاکار و هەڵسوکەوتیانە لە خانە ئاعتیادیەکان و خانە ئاسایەکانی هەر بەشێکی لاشەی مرۆڤ بێ. ئەمانەش بە چ سەبەبێک ڕوودەدەن؟ بە کۆمەڵێک هۆکار ڕوئەیە ئەم خانان ئەم لادانە بە کۆمەڵێک هۆکار ڕوودا. یەکێ لە هۆکارە زۆر سەرەکیەکان بازدانێکە لە جینەکانە لە ناو DNA و لە ناو ناوکی خانەکەدا، کە ئیتر ئەمەش وا ئەکات بە شێوەیەکی غێر تەبیعی لە خانەکانی هاوڕێی لە هەمان پێکهاتەدا گەشە بکات، زیا بکات و گەورە ئەبێت و بە شێوەی گرێ دەرەکەوێت و ئەو کاتە پێوترێت گرێی بەڵێ دکتۆر، دێینەوە سەر هۆکارەکانی جارێکی دیکە، بەڵام دەمەوێت بزانم کە باوترین جۆرەکانی نەخۆشی شێرپەنجە چین؟ بەڵێ، باوترین هۆکارەکانی نەخۆشی شێرپەنجە یەکێ لەوانە بۆ نموونە مەجموعەی شتوانەی ئێمە پێی وترێ carcinogen، یانی ئەو شتانەی کە تووشی نەخۆشی شێرپەنجە دەکەن بە کە ڕۆژانە بەرکەوتە هەیە لەگەڵیا، بۆ نموونە tobacco و جگەرە کێشان، بۆ نموونە خواردنەوەی کحولیەکان، بۆ نموونە تیشکی سەرووی وەنەوشەیی، کە ئەمانە ڕۆژانە مرۆڤ بەرکەوتەیە بێ لەگەڵیا. ئەگەر بۆ نموونە ئەگەر خۆشی جگەرە کێش نەبێ، کەسێکی نزیکی یان کەسێکی هاوڕێی یان لە ناوەندێکا ئیشەکە کە جگەرەکێشی تایە، چونکە بە بەرکەوتنی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ بە جگەرەکێشان تەسیری هەیە بۆ تووشبوون بە شێرپەنجە. وەکو خواردنی ناتەندروست، کە ئەمانە مەجموعەی هۆکارن کە زۆر ڕۆژانە بەردەوام تۆ ڕووبەڕوێ بیتەوە، مرۆڤ لەگەڵ گەورەبوونیان ڕووبەڕوێ بیتەوە. دکتۆر با دیارە باسیش لە خۆراکە تەندروستەکان ئەکەین، بەڵام بەر لەوەی بینە سەرەوە خۆراکە تەندروستان دەمێ بزانم کە دیارترین جۆری شێرپەنجە لە ئێستادا چییە؟ بەڵێ، دیارترین جۆری شێرپەنجە خۆی شێرپەنجە بە گوێرەی عەرق و وڵاتەکان فەرقی هەیە. بۆ نموونە لە یابان فەرقی هەیە دیارترین جۆری شێرپەنجە لەگەڵ ئەمریکا، لە ڕەش پێستا فەرقی هەیە لەگەڵ سپی پێستا، لە شوێنەکان فەرقی هەیە. بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی باسی بکەین، شێرپەنجە لە ئافرەتانە یەکەم نوعی شێرپەنجە، یەکەم جۆری شێرپەنجە شێرپەنجەی مەمکە، لە پیاوانە یەکەم شێرپەنجە شێرپەنجەی پرۆستاتە. بەڵام ئەگەر بە هەمووی بە کۆی ژنان و پیاوان هەمووی کۆیکەینەوە و ئەوکات یەکەم شێرپەنجەی بە شێرپەنجەی سییەکان، بەڵێ، ئینجا شێرپەنجەی کۆڵۆن، ئینجا شێرپەنجەی مەمک و شێرپەنجەی دکتۆر، چ شتێک ئەو جیاوازیە لە نێو وڵاتەکان دروست ئەکا؟ ئایا ڕەنگی پێستە، کەش و هەواکەی، یاخود هۆکارە بۆماوەیەکانە؟ بەڵێ، وەکو لە سەرەتاوە باسمان کرد، یەکەم شت هۆکارە بۆماوەکان تەسیری هەیە، تەسیرێکی زۆری هەیە. ئەوە کاریگەری لەسەر جیاوازی جۆری شێرپەنجەکە دەبێت لە نێو وڵاتاندا؟ بەڵێ، ئێستا بۆ نمونە لە وڵاتی یابان باوترین جۆری شێرپەنجە شێرپەنجەی گەدەیە. بۆچی؟ لەبەر خۆراک هۆکارە؟ لەبەر نەوعی خۆراکەکەیان، لەبەر شێوەی بۆماوەییان و بەو شێوەش، چونکە یابانیەکان یعنی وەکو جەنابتان ئەزان و بینەرانیش زانن خەڵکێکی زۆر داخراون لە ناو یەکە، یانی ژن و ژنخوازییان زۆر بی لە ناو یەکایە و پێشتر ئەمە بێتە هۆی ئەوەی بە شێوەیەکی بۆ ماوەی بۆیان بگەڕێتەوە و تیانە بمێنێتەوە. یەکێک تر لەوەی کە لە بینی ڕەش پێست و سپی پێست و عەرقەکانە جیاوازە. هەر مەسەلەی بۆماوەیی و جۆری خواردنە ئەوە زۆر تەئسیری هەیە. باش دکتۆر دیارە بەڕێزتان پسپۆڕی وردی نەخۆشی شێرپەنجەی مەمکن با بزانین نیشانەکانی چۆنە ئەگەر باس لە شێرپەنجەی مەمک بکەین بە تایبەت لە ئافرەتانیش و لە پیاوانیشدا بوونی هەیە ئەم جۆرە شێرپەنجەیە کاتە دەمێ بزانم نیشانە سەرەتایەکانی چۆنە کەسێک بەر لەوەی پشکنین بکات چۆن ئەم نیشانانەی لێ دەردەکەوێت یاخود چۆن هەست بکات کە گرفتێکی هەیە تاوەکو بتوانێت بە زووترین کات بچێ پشکنین ئەنجامدا تاوەکو جۆری شێرپەنجەکەی دەستنیشان بکرێت. بەڵێ وابزانم جەنابت فەرموود ئەمڕۆ ڕۆژی شێرپەنجەی جیهانی. با تۆزێ متەفائیلانە و بە ئومێدەوە تۆزێ قسەی لەسەر بکەین وەکو مەسەلەکەش تۆزێک یەک تۆز بگۆڕین بە لایەکی ترا چونکە هەستەکەم ئەم بابەتی نیشانەکان و شێوەکان زۆر باس کراوە من خۆم جارێک تر لێرە لە عێن ئارتی باسم کرد ئەو لە چەند میدیای تریش گوێبیستی بووم و کۆمەڵە برادەرمان باسیان کرد خۆی بە شێوەیەکی گشتی گۆڕانکاریە لە گۆی مەمکی ئافرەتەکە قڵیشانە بە ناواچوونی گۆی مەمکی ئافرەتەکەیە دروستبوونی تەڕاییە لە گۆی مەمکی ئافرەتەکە خاصەتەن کە تەڕایەکە خوێنی پێوە بێت ئاوسان و بەناوەچوونی بەشێک لە پێستی گۆی. ئەم نیشانانە جگە لەوەی لە ژناندا هەیە بە هەمان شێوە لە پیاوانیشدا هەیە چکە و جۆرە شەرپەنجەیە دیارە بیستومانە کە پیاوانیش توش دەبن. بەڵێ بەڵام لە هەمووی لە هەمووی زیاتر دەرکەوتنی گرێ ینی لە هەمووی زیاتر دەرکەوتنی گرێ ئافرەتان کە سەردانەکەن یان پیاوان لە سەدایەکی پیاوان تووشی شێرپەنجەی مەمکە بن کە سەردانەکەن یەکەم گرفت کە هەیانە دروستبوونی گرێ ئەڵێ هەست بە بوونی گرێکەکەم لە سنگمە یاخود سووربوونەوەیە هەندێک جار سووربوونەوەکە ئافرەتان احتیمامێکی زۆری پێ نادەن لەوانەیە چەند دەنک حەبێکی التیابات خۆیان بۆ خۆیان بخۆن وابزانن التیهابە بەڵام لە هەمان کاتا ئەوە جۆرێکە لە شێرپەنجەی مەمک کە هەر خۆی بە ئینگلیزی پێڵێن inflammatory یانی هەر بە شێوەی التهاب دەرەکەوێت شێرپەنجەیەکی هەوکاری باش دکتۆر دیارە وەک پێشتریش باس لێو کرد دیارە من چەند جارێک باس کراوە لە بەشێک لە میدیاکانەوە بەڕێزیشت هەر لێرە لە بەرنامەیەدا ئاماژە پێکرد بەڵام دیارە هەندێک کەس ئەوەی کە کە بیستویانە و دەڵێن تەنها نیشانەکان یاخود بەدەست لێدان پشکنینەکان بەدەست لێدان جگە لەوە چ جۆرە پشکنینێکی دیکە ئەنجام دەدرێت بۆ کەسانێک کە تووشی شێرپەنجە دەبن؟ خۆی سێ جۆر بۆ شێرپەنجەی مەمک باسی بکەین سێ جۆری سەرەکیمان هەیە بۆ بۆ پشکنینەکان یەکەم بە پشکنینی سەریری کلینیکی کە هەم ئافرەتەکە خۆی لە ماڵەوە هەندێک جار دەست لە سنگە خۆی دایان پیاوەکە یان هەست بە ئازارەکە لەگەڵیا هەندێک جار بەس کە وەکو وەکو لایەنی پزیشکی کە بێتە لای پزیشکێک یەکەم شت پشکنینی کلینیکیە کە پزیشکەکە بەدەست فەحسی سنگی پیاوەکە یان ئافرەتەکە ئەکات دووەمیان پشکنینێکە کە بە شێوەی تیشکی بۆی ئەنجامدرێ مامۆگرافی و لەگەڵ سۆنار کە بۆی ئەنجامدرێ کە تەئکید بوویتەوە لە بوونی گرێکە کە گرێک هەیە لە سنگیا و ئەو کات بە سۆنارەکە یان بە مامۆگرافەکە شێوەی گرێکە کە هەیەتی ئافرەتەکە و بە پشکنینی کلینیکێکە هەستت کرد گرێکە گومانت لێی هەیە ئەو کات دەینێری بۆ فەحسێکی تر کە وەرگرتنی نمونەیە لە بە دەرزیەک وەرگرتنی نمونەیە لە گرێکە و ناردێتی بۆ شانەزانی. بەڵێ دکتۆر زیادبوونی خانەکان بە شێوازێکی ناڕێک هۆ یەکێک لە هۆکارەکانی کە باست کرد تیشکە. ئایا لە کاتی پشکنیندا کاتێک ئێوە سۆناری بۆ بەکاردێنین یاخود تیشکی بۆ بەکاردێنین هیچ کاریگەریەکی دەبێت لەسەر زیادکردنی ئەو خانانە بە شێوازێکی ناڕێک؟ نەخێر سۆنار بە هیچ شێوەیەک ڕێک کاریگەری نییە لەسەری لەبەر سۆنار کە ناوی خۆی هەر بە خۆیەتی ئینە بریتە لە شەپۆلی دەنگ تیشک نییە. سۆنار ئەسڵەن دیارە ئەگەر شەپۆلی دەنگە. وەکو ئیزافەیەک مەبەستی هاوکارم جگە لە سۆنار تیشکەکە تیشک بەڵێ. بەڵێ تیشکەکە با بڵێین چەند جۆرێک تیشکمان هەیە ئێستا ئەو تیشکی X-ray ئێستا کە بەکارهێنێ ئەعتیادیەکە ئەوەی کە مامۆگرافی پێکرێت ئەوەی کە لە ناو خەڵکا باوە پێڵێن ئەشعە کاریگەریەکی زۆر کەمی هەیە ئەوەنە کەمە کە هی ئەوە نییە باس بکرێت بەڵام بۆ نمونە تیشکی CT scan کە لە ناو خەڵکا پێوترێ ئەشعەی تەنووری بە شێوە عامەکەی ئەوە وەکو ئەوە وایە لە یەک کاتا زیاتر لە 1000 ئەشعەی ئەعتیادی X-ray ئەعتیادی گرتبێت. واتە کاریگەری دەکات لەسەر خانەکان کە بە بۆ شێوازێکی لەو ناڕێک کات زیاد بن؟ لەو کاتەیان نەخێر، بەڵام بەڵێ. ئەگەر ئەم نەخۆشێک بۆ نموونە چەند جارێک پێشتر. پێویستی بە ئەشعە هەبێت و بەرکەوتنی هەبێت و یان هەندێک جار نەخۆش هەیە خۆی شێرپەنجەیەکی هەیە پێویستی بە چارەسەرکردنە بە تیشک شێرپەنجەیەکی هەیە پێویستی بە چارەسەرکردنە بە تیشک بۆ نمونە لە لیمفەگرێکانا بێ ئەو کات ئەبێتە هۆی ئەوە ئەو چارەسەری وەرگرتووە بەڵام لە هەمان کاتا یەکێکە بێت لە سەبەبەکانی دروستبوونی شێرپەنجە. دکتۆر هەر لەسەر زیادبوونی خانەکان ئایا شێوازی زیادکردنی خانە زیادبوونی خانەکان شێوازی زیادبوونی خانەکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە یاخود لە نەخۆشیەکی شێرپەنجەوە بۆ جۆرە نەخۆشیەکی تری جیاوازە؟ بەڵێ تەبعەن فەرقی هەیە. بۆ نمونە لە سیەکانا یەکێکە لەو جۆرە شێرپەنجانەی کە زۆر توندە زۆر بە خێرایی زیاتر بەڵێ زۆر توندە و خێرا زیاکات و بۆ نمونە تەمەنی نەخۆشەکە بەداخەوە کورتترە وەک لە نەخۆشی شێرپەنجە لە بەشەکانی ترە نەخۆشی شێرپەنجە لە غودەی دەرەقی فەرقی زۆرە وەک لە توندیەکەی لە گەشەکردنیش و لە توندیەکەشە فەرقی زۆرە وەک لەوەی نەخۆشی شێرپەنجە لە کۆڵۆن یان لە ئافرەتان لە نەخۆشی شێرپەنجە لە سنگا فەرقی زۆرە لە توشبوونی نەخۆشی شێرپەنجە لە سیەکانە لەبەرەوە بڵێ ینی توندی بە گوێری ئەو کۆئەندامێک کە تووشە بێت توندیەکەی فەرقی هەیە و زیاکردنەکەشی فەرقی هەیە و ڕێژەی زیاکردن و با بڵێن چوون و گواستنەوەی بۆ شوێنەکانی بەشەکانی تری جەستەش فەرقی هەیە. دکتۆر با بێینە سەر ئەوەی کە هۆکار چییە؟ دیارە لە ئێستادا باس لەوە دەکرێت کە نەخۆشی شێرپەنجە یاخود جۆرەکانی نەخۆشی شێرپەنجە بەربڵاون لە جیهاندا. هۆکارەکەی بۆ خۆراک دەگەڕێتەوە یاخود بۆ سیفەتی بۆ ماوەیی دەگەڕێتەوە یاخود ئەو ژینگەی کە لە ئێستادا تیایدا دەژین. بۆ با بڵێین بە شێوەیەکی گشتی بۆ هەمووی یانی یەکێک لە یەکێک لە هۆکارە زۆر زۆر سەرەکیەکان هەڵکشانی تەمەنی مرۆڤە تۆ هەتاوکو تقریبا یەک لەسەر چواری یان یەک لەسەر سێی هەموو شێرپەنجەکان لە تەمەنی 65 بۆ 75 ساڵیە تەشخیص دەکرێت ئەمە یەکێک لە هۆکارەکان هەڵکشانی تەمەنی مرۆڤ بەڵام هۆکارێکی زۆر سەرەکی کە ئەڵێن ئێستا ئەڵێن شێرپەنجە زۆرە بیرمان نەچێت یەکێکی تر لە هۆکارەکان ئەوەیە کە ڕێگەی تەشخیسکردن و دۆزینەوە و کەشفکردنی نەخۆشیەکەش زۆر بووە وەکو جاران نەماوە، ڕێگەی پێشکەوتوو زۆرە وەکو جاران نەماوە. ئەگەر بە ماوەی دەقەیەک دوو دەقەیەک باسێکی بۆ نمونە مەبەست لەم قسەیە چۆنە و چارەسەرکردنیشیان فەرقی زۆر کردووە، ڕێگەی چارەسەرکردنیشیان فەرقی زۆر کردووە. ئەگەر باسێکی مێژووی شێرپەنجە بکەی لە ساڵی 1886 یەکێک لە زانا بەریتانیەکان لەسەر دیوارێکی میسڕیە کۆنەکان بە نووسینەکانی هێرۆغلیفی باسێکی شێرپەنجەی دۆزیەوەتەوە کە باسی گرێکەکە لە سنگا و گەورە بۆ ئەو یەکێکە لە هەرە کۆنە کۆنترین دەرکەوتەکانیش بەڵێ شێرپەنجە کە لەو کاتەیە هەبووە. دوایی بەڵام دکتۆر دیارە لە ئێستادا یعنی دەبیستین ڕەنگە لە کەسانی بەتەمەنەوە زیاتر ببیستین لە باو باپیرانمانەوە باس لەوە دەکەن دەڵێن ساڵانی ڕابردوودا نەخۆشی هەبوو بەڵام ئەم جۆرە بەربڵاوی شێرپەنجە نەبوو یاخود شێوەی خواردنەکە و شێوەی ژیانەکە و هەڵسوکەوتی کەسەکان و جوڵە و خۆراکیش هۆکارە؟ بە تاکید. ئاماژەت بە جوڵەی کەسەکان کرد، وەرزش کردن و ئەوانە هیچ کاریگەرییەکی دەبێت لەسەری؟ بە تاکید، یانی زۆربوونی کێشی مرۆڤ یەکێکە لە هۆکارە زۆر سەرەکییەکان بۆ تووشبوونی شێرپەنجەی قۆڵۆن و بۆ تووشبوونی شێرپەنجەی مەمک. باش سەبارەت بە ژینگە، ژینگە تا چەندێک کاریگەری هەیە لەسەر زیادبوون و بەربڵاوی شێرپەنجە جۆرەکانی؟ تا ڕادەیەکی زۆر. بە چ شێوەیەک تا ڕادەیەکی زۆر؟ بۆ نمونە ئەو کەسانەی کە بەرکەوتنیان هەیە لەگەڵ ئیشەکەیان واهیە ئاسنگەریەکەن یان ئیشی بۆیاخەکەن بۆ نمونە ئەمانە بەرکەوتنیان لەگەڵ مەوادی کیمیایی یا زۆرە و لەگەڵ هەڵکشانی تەمەنیشیانە ئەم بەرکەوتنیان خەڵگەی ئەڵێم لە مناڵیەوە ئەم ئیشە ئەکەم لە مناڵیەوە ئەم ئیشە ئەکەم تەبعەن هەتا ئەگاتە تەمەنی 60 ساڵ بەرکەوتنێکی زۆر زۆری هەیە لەگەڵ ئەم مەوادە کیمیایانەیە لەبەر ئەوە هۆکارێکی یەکێکە لە هۆکارە سەبەبە ڕەئیسیەکان و وەختی خۆی وەکو جەنابت فەرمووت ڕێژەی بۆ نمونە بوونی ئۆتۆمبێل ئەوەنە زۆر نەبووە لە هیچ شارێک لە شارەکان بەڵێ ئێستا هەموو هەموو ئۆتۆمبێلە خۆی بۆ خۆی دروستبوونی گازی ژەهراویە کە هەموو تاکێک هەڵی ئەمژە ئەم هەڵمژینی گازە ژەهراویانە ڕۆژ بە ڕۆژ تەراکومەکە و کۆ ئەبێتەوە و ساڵ بە ساڵیش کە ئەو مرۆڤە تەمەنی بەرەو سەرەوە چێت ئەم. کۆبوونەوەی زیاترە بێ و زیاترە بێتە هۆکارێکی زیاتر. دکتۆر تۆ ئاماژەت بەوە کرد کە زیادکردنی خانەکان شێوازی خێرایەکەی زیاتر لە سیەکاندا باوە، ئایا ئەمە وا دەکات کە بڵێین مەترسیدارترین جۆری شێرپەنجە لە سیەکاندا بێ؟ سەیرکە با با وا نەڵێن چونکە هەر کەسە و با بڵێن ئیختیساسی خۆی زیاتر لەوانەیە گەر یەکێک پسپۆڕی نەخۆشیەکانی سی و بۆریەکانی خوێن بێت لە من لەوە باشتری بزانێت بەس من وەکو شێوەیەکی گشتی باسی ئەوم کرد یەکێ لە با بڵێن توندترین نەخۆشیەکانی شێرپەنجە نەخۆشی شێرپەنجەی سیەکان ئەویش چونکە چەند جۆرێکی هەیە هەموو نەخۆشیێکی شێرپەنجە لە هەموو با بڵێن کۆئەندامێکە چەند جۆرێکی یەک جۆری نیە چەند جۆرێکی هەیە بەڵام یەکێ لە توندترین شێوەکان لە سیەکانا هەیە کە لەوانەیە هەندێ جار ویان لە پەنکریاسە هەندێ جار مرۆڤەکە لە ماوەی بینی شەش مانگ بۆ ساڵێک لەوانەیە ئەگەر ئەگەر عیلاجی بۆ نەکرێت ئەوەنە لەوە زیاتر نەژی. دکتۆر با بێینە سەر ئەو چارەسەرانەی کە ئەو کەسانەی تووشبووی شێرپەنجەن وەری دەگرن دیارە ئەوەی کە بەربڵاوترینە و زۆرترین کات باسی لەوە دەکرێت وەرگرتنی چارەسەری کیمیاییە و هەندێک کەس دیارە سەرڕای ئەوەی کە تووشبووی شێرپەنجەن بەڵام ترسێکیان هەیە سەبارەت بە بەکارهێنانی ئەو جۆرە چارەسەرانەوە نانەوە جۆرە چارەسەرە وەربگرن و ڕەنگە بڵێن ئەمە ترسناکە بۆ ئێمە، ماکێکی ترسناک لە پاش ئێمە یاخود لەسەرمان بەجێ هێڵێ لە پاش ئەوەی کە وەری دەگرین. کەواتە دەمەوێت بزانم شێوازی چارەسەرەکانی چۆن، لە چ حاڵەتێکدا پەنا دەبرێتە بەر بەکارهێنانی چارەسەری کیمیایی؟ بەڵێ. بە شێوەیەکی گشتی چارەسەری یەکەم و ئەوەڵ و ئەخیری شێرپەنجە لابردنی گرێکەیە کە ئەمە نەشتەرگەریە. ئنجا چارەسەر بە تیشک ئەمە جارێک لە کورسات ئینم کرد مقابلەم کرد هەر مێشی هاتبوو نازانم چی دیارە پێ خۆشە گوێبیستی بابەتەکە بێ. باشە یەکەم چارەسەری نەشتەرگەریە باش نییە دووەم چارەسەر بە تیشک لەگەڵ چارەسەری کیمیایی کە لە ناو خەڵکە پێوتێ چارەسەری کیمیایی هەندێک جار چارەسەری کیمیایەکە پێشی نێشتەرگەری ئەخەین لە کاتێکە لەو کاتانەی بۆ نمونە ئەو نەخۆشی کە دێت سەردانەکە لە کاتێکی دوا تاخیر سەردانی کردووە ئەو گرێی کە هەیەتی گرێکە حەجمی گەورە بووە حەجمی زیاد لە حەد گەورە بووە و با بڵێن دەور و پشتی خۆشی گرتووەتەوە ڕۆشتووە بۆ کۆئەندامەکانی تری بۆ بەشەکانی تری جەستەی مرۆڤە ئەو کات عیلاجی کیمیایی بۆ بەکارێنرێ بۆی ئەو ئەو گرێ بچووک ببێتەوە هەم لە شوێنی خۆی بچووک ببێتەوە هەم لە لەو شوێنانەی تریش کە با بڵێن وەکوو هێرشی کردووەتە سەر و چۆتە بۆی لەوێش بچووک بێتەوە و کەم بێتەوە و توانات هەبێ بە نەشتەرگەری لای ببەیت بەبێ ئەوەی بەشێکی زۆری جەستەی ئەو مرۆڤە لابەریت. باش. بەڵێ دکتۆر، وەرگرتنی چارەسەرەکان لە تەمەنەکاندا جیاوازیان چییە؟ واتە تەمەن هیچ کاریگەریکی دەبێت لەسەر شێوازی ئەو چارەسەری کە ئێوە بۆ نەخۆشەکەی دادەنێن؟ بەڵێ خۆی لە تەمەنی مناڵە مناڵە زیاتر ئەو شێرپەنجانەی کە زۆر باون زیاتر شێرپەنجەی خوێن و لیمفەکانن. چونکە شێرپەنجەی خوێن و لیمفەکان زیاتر لە تەمەنی مناڵی چوار ساڵ بۆ شەش ساڵ و لە سەروو 60 ساڵ لەو دوو تەمەنیان زۆر باون. چارەسەری نەخۆشەکانی خوێن طبعا زیاتر عیلاجی کیمیایی وەرەگرن کە لە ڕێگەی دەمەوە وەرەگیرێت وەکو حەب ئەخورێت یان لە ڕێگەی دەمار وەکو دەرزی بەکارێنرێت. باشە. بەڵام بۆ تەمەنی گەورەکان زیاتر لە سەروو تەمەنی 20 ساڵ و بەرەو سەرەوە زۆربەی زۆری شێرپەنجەکان گرێن کە دروستە بن. گرێ کە گرێ دروستە بێ فەرقەکەی لەوەیە کە تۆ دائیمەن ئەبێ نەشتەرگەری بۆ بکەیت حەجمی گرێکە ئەگەر بچووک بوو یەکسەر بە نەشتەرگەری لای بەریت و ئەنجا ئەگەر پێویستی بە تیشک بێت ئەو کاتە ئەیهێری بۆ بەشی تیشک. باش دکتۆر دیارە کەسانێک پرسیاری ئەوە دەکەن و دەڵێن ئایا شێرپەنجە لە کاتێکا کە چارەسەر وەردەگری ڕەنگە کەسانێکە بێ شێرپەنجەیان خۆشبەختانە پەڕاندبێ بەوەی وەرگرتنی چارەسەرەکانەوە بەڵام ئەو کەسە جارێکی دیکە ئەگەری ئەوەی هەیە توش بێتەوە یاخود ئەو نەخۆشیە سەر هەڵبداتەوە تێدا؟ بەڵێ من دایمە مامۆستایەکم هەبوو بۆ لە میسڕ خوێندم بۆ ئەم بەشی بەشی وردی شێرپەنجەی مامک لەوێ مامۆستایەکمان هەبوو دایمە قسەیەکی زۆر جوانی ئەکرد ئەیوت کەس لە خۆت نزیکتر نییە بۆ خۆت خاستەن لە ئافرەتانە کە خەڵک دێت ئەڵێ من وەڵا پورم نەخۆشە شێرپەنجەی هەبوو لە عایلەکەمانە هەیە یاخود وەڵا خاڵۆزایەکم لە عایلەکەیا هەیە خۆشی هەیبوو دایم پێ دەوت کەس خۆت لە خۆت نزیکتر نییە بۆ خۆت یانی تۆ ئەگەر یەکێک لە سنگیا لە لایەکیا دروست بوو بێت احتیمالی دروستبوونی لە سنگەکەی تریا زۆر زۆر زیاترە وەک لە کەسێکی تر وەک لەوەی کە دایکی توش بووبێ یان کەسێکی تری توش بووبێ کە بۆ ماوەی باسیەکە بەڵێ احتیمالی سەرهەڵدانەوەی هەیە ئەویش بە گوێرەی ئەو. عیلاجەی کە بۆی کراوە. بۆ نموونە ئەگەر باسی کۆڵۆن کەین ئەبێ کە نەشتەرگەری بۆ ئەکرێت کەسێکە شێرپەنجەی کۆڵۆنی هەیە ئەبێ بە بەردەوامی متابعە بکات و ببینرێت یان لە ساڵێکا جارێک نازور و هەناوبینی بە کۆڵۆن بۆ بکرێت. بۆ نموونە کە باسی شێرپەنجەی مەمکەکەین کە من اختصاصی خۆمە ئەگەر کەسێک شێرپەنجەی مەمکی هەبێت لەگەڵ ئەوەش کە بۆی لا ئەبرێت و ئەشینێری بۆ شانەزانی و کە پاکە و هیچ موشکیلەیەکی نەمابێت نەشچووبێتە لیمفەگرێکانیەوە ئەبێت ساڵانە بەردەوام موتابەعە بکات مامۆگرافی بکات هەم بۆ لاکەی تری هەم بۆ ئەوەی بزانی هەڵەدێتەوە یا هەڵ باش دکتۆر دەمەوێت بزانم لە چ حاڵەتێکدا هەندێک کات پەنا دەبرێتە بەر بڕینەوەی ئەو شوێنە ئەو بەشەی جەستە بۆ نمونە بڕینەوەی سنگ بەڵێ. لە کاتێکا کە گرێکە لە حەجمی سنگی ئافرەتەکە گەورەتر بێت یانی گەر تۆ بتانی بتوێ گرێکە لا بەری بەس گرێکە لابەریت بەڵام سنگی ئافرەتەکە سنگی گەورە نەبێت نەتوانیت گرێکە لابەری سنگی تێک بات شکڵی شێوەی سنگی تێک بات. باش دکتۆر هەر وەکو ئیزافێ بۆ پرسیارەکەشم دیارە کەسانێک باس لەوە دەکەن لە کاتێکا کە سنگیان بڕدرابێتەوە ئەوان ئەو کەسانە ئەگەری ئەوەیان جارێکی دیکە تووشی شێرپەنجە ببنەوە لە جۆرێکی کە لە بەشێکی دیکەی جەستەیاندا دەمەوێت ئەوەش هەر وەڵام ئەوەش ئەوە بە شێوەیەکی بۆ ماوەی خاستان لە مەسەلەی سنگە دوو نوع جینمان هەیە کە پێیان وترێ BRCA یەک ئان BRCA یەک و BRCA دوو ئەگەر کەسێک لە لە تەمەنێکی زووە تووشی شێرپەنجەی مەمک ببێ ئەگەری زۆری هەیە ئەو دوو جینەی بۆ گواسترابێتەوە لە دایکیەوە یاخود لە لە نەنکیەوە بۆی گواسترابێتەوە کە ئەم جینانە یەکێکیان تیا گواسترابووە بۆی و positive بوو کە فەحسی بۆ ئەکرێت خاستن لەوانی کە تەمەنیان گەنجە لە بینی 20 ساڵ بۆ 30 ساڵەکە تووشی ئەم شێرپەنجەیە بوو بێ ئەو کات ئەبێ هەموو عایلەکەی هەموو خوشکەکانی تریشی ئەو فەحسە بکەن بۆی بزانانی بەڵێ ئەو پشکین نەبکەن ئەمە یەک دوو ئیحتیمالی ڕوودانی بەڵێ زۆرە. ئیحتیمالی ڕوودانی زۆرە و سەرهەڵدانەوەی زۆرە. باشە. بەڵێ دیارە دکتۆر با باسێکیش لە شێوازی چارەسەرەکان ئەگەر تەواوی بکەیت لەسەرەوەی کە بابا پرسیارەکە بیرم کەوتەوە. بەڵێ لە ئەو کاتی کە BRCA یەکی هەبێت ئیحتیمالی هەیە ئەو ئافرەتە تووشی شێرپەنجەی هێلکەدانیش بێت. واتە بۆ گوازرێتەوە بۆ بەشێکی دیکەی جەستەی. بەڵێ هەر ترس دروست دەکات لەسەر بەشێکی تری جەستەی. زۆر باشە دکتۆر دیارە کەسانێکە ناوێرن هەندێک چارەسەرەیە وەری بگرن ئایا وەرگرتنی چارەسەرەکان هیچ زیانێکی هەیە بۆیان یاخود بە ئازارە بۆیان؟ نەخێر بگرە تۆ ئێستا هەندێ نەخۆش هەیە بەداخەوە کە هەندێ جار بە هۆکاری شەرمکردن هەندێ جار بە هۆکاری شاردنەوەی نەخۆشیەکان هەندێ جار بە هۆکاری ئەوەی کە تووشی نەشتەرگەری کردن نەبێت و تووشی عیلاج وەرگرتن نەبێت خاسەتەن لە لە فەرعەکەی خۆمان باس کەم لە بوارەکەی خۆمان هەندێک جار دێن لە بەهۆی ئەوەی کە ئیهمالیان کردووە سنگی بۆ بە برینێکی گەورە و بۆنێکی ناخۆشی لێ دێ بەڕاستی هەندێک جار کە زووکارەکەی هێنن ئەڵێن بە بۆنەکەیا زانیومانە کە سنگی ئاوای لێهاتووە ئەوکات بەڕاستی نە نەشتەرگەری بۆ کرێت نە عیلاجی کیمیاییەکە تەئسیری ئەبێت بە شێوەیەکی باش و نە تەمەنی بە شێوەیەکی باش ئەتوانی تەمەنی ئەو کەسە درێژ کەیتەوە لە ئەخیریشا تەمەنی هەمووی بەدەست خوای گەورەیە بەڵام ئەمە هۆکارێکە بۆ درێژبوونی تەمەن بەڕاستی لەبەرەوە گەر زوو سەردان بکات ئێستا نەک هەر باوی لابردنی سنگ زۆر کەم بووەتەوە لە مەجموعی حاڵەتان نەبێ وای لێ هاتووە ئەو بەشەی کە گرێکەی تایە لا ئەبرێت ئێستا نەخێر وای لێ هاتووە نەخێر هەر نەک ئەو بەشەی کە گرێکەی لا تایە لا ئەبرێت و سنگەکە ئەهێڵرێت و ئێستا وای لێ هاتووە شتێک دروست بووە پێی وترێ oncoplastic یعنی نەشتەرگەری جوان شێرپەنجەی مەمک بە شێوەی جوانکاری یعنی بەشەکەشی بۆ لابەن کە ئەسڵەن پێشی و دیار نەبێت کە ئەسڵەن شێرپەنجەی بۆ کراوە. بەڵێ بەو نوعە دکتۆر ئەوەی خۆشبەختانە ئەکرێ هەمووی ئەکرێ لێرە. ئاماژەت بە نەشتەرگەری جوانکاری مەمک کرد لە خانماندا ئایا ئەو پلاستیکە یاخود ئەو مادانەی کە دەخرێتە سنەوە هیچ کاریگەریەکی دەبێت لەسەر زیادبوونی ئەگەری توشبوون بە شێرپەنجەی مەمک؟ نەخێر یەک جۆر هەبوو مواد مادەیەکی فەڕەنسی و ئەویش هەر شەریکێکی فەڕەنسی بوو لە هەموو عالەما ئەویش ئەگەریان لێکرد کە لەوانەیە لە یەک ملیۆن کەسا یەک کەس پێی تووشی نەوعە شێرپەنجەیەکی خوێن بووبێت. ئەوەشیان هەر وەستان وەستانیان. بەڵێ واتە هیچ مەترسیەکی نییە. ئەبەدەن نیەتی. زۆر باشە دکتۆر زۆر بە کورتی ئەگەر پێم بڵێ خۆراک خۆراک تا چەندە کاریگەری هەیە لەسەر چارەسەرکردن و توش نەبوون بە شێرپەنجە چونکە زۆر کات دەبینین کە دەوترێت فلان خۆراک بخۆ فلان میوە بخۆ بە دوور دەبی لە شێرپەنجە و جۆرەکانی. بەڵێ هەر وەکو جەنابت فەرمووت پێشتر وتت باو باپیرانمان واهی بوون تەبعەن هەموو خۆراکێکی سروشتی زۆر باشترە وەک لە خۆراکی هەڵگیراو معلب چونکە خۆراکی معلبەکان خاستەن خۆراکی معلب ئەوەی کە لە قوتونراوە هەمووی بە مەوادی حافیزە هەڵەگیرێت زەرەرێکی زۆر زۆری هەیە بۆ جەستەی مرۆڤ زۆر زۆری هەیە بۆ جەستەی مرۆڤ ئەو خۆراکە سروشتیانە چەند مادێکیان تیایە پێیان وترێ antioxidant دژە ئۆکسیدین لەبەرئەوەی ئینسان کە خواردن ئەخوات هەمووی ئەم خواردنانە بە چەند پرۆسەیەک ئەڕوات و مەوادی کیمیایی لێ دروست ئەبێ ئەو خواردنە سروشتیانە کە ئەخۆیت کە antioxidant ی تیایە ئەو مادە کیمیایانە عەکسەکاتەوە و کاریگەری لەسەر جەستە کەم ئەکاتەوە هەر بۆیە ئەڵێین لە باو باپیرانمانە نەخۆشی شێرپەنجە کەم بوو. بەڵێ سپاس دکتۆر ئارا عەبدوڵا محەمەد پسپۆڕی وردی نەخۆشییەکانی شێرپەنجەی مەمک سپاس بۆ بەشداری کردن و ئامادەبوون لە بەرنامەی.